ئەی ڕۆ چاوم کۆرە بی. بزانە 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 مەنجەڵانە کو لیرە مایە. ئۆه چیژم بتبینم پارچە پارچە بی. ئەمە دوژمنمان هینا یان بووکمان هینایە. لەو بووکەی. بزانە بووکی عالەمێ کە دێتە ناو ماڵێ ئیسراحەت دەکا خەسوو پێ درێژ دەکا. ناوڵە منیش 24 سەعات بوویمە خەدامەی ئەو ماڵەی. ئۆه لەو بووکەی. کو مردیمە سووتایمە لە دەستی. ئەوە چیتە مامۆ ژن؟ ئەو بۆڵە بۆڵە لە چیە بەو بەیانیە؟ هاتی کچە ئاغا؟ بەرێ هاتم. هاتی بەخێر بێی، ئەو مەنجەڵانە چیە؟ ئێ بۆ چت دەوێ؟ لۆ نەت شوشتیە لە دوونێوە لۆ لێرەیە؟ نیشم بابە خۆ من خزمەکاری ئێوە نیم، مێردم بە نەفەرەک کردوە، مێردم بە خەسوو غەزووران نەکردوە من. ئەی زمانی چەند درێژە؟ ئەی چت دەوێ؟ لە ماڵی بابت دیارە دوور ئەوها درێژ بووی پاڵت دایتەوە. ماڵی باب جودایە، ماڵی مێردش جودایە، من مێردم کردوە ئیستراحەت بکەم، نەهاتیمە خزمەکاری خەسوو و غەزووران بکەم. ئەیڕۆ چاوم کۆرەبی زمانی چەند درێژە بزانە. وایە زمانم درێژە ئەوە نیە وابزانم ئێمە پەروەردە کراین لە ماڵی بابم بە خواردنی ئێوە بە جل و بەرگی ئێوە وەنیە؟ ئەدی چا من نەبم هەر لە برسان دەمرم ماڵی داکم. ئا وایە وایە ڕاست دەکەی ئەگەر من نەبوومایە کەس مێردی بە کوڕەکەی تۆ ناکرد خۆ قڕانە پیاو نیە. ماشەڵڵا. کەم هاتن دەست و پێمانتان ماچ کرد تا مێرد بە کوڕی تۆ بکەی. نابینی کچە ئاغای. ئەرێ وەڵا. بزانە بزانە زمانی چەند درێژە هەر ئەوە مابوو لە ڕۆی من ڕاوە دەستی. سەبری یەقەی تێ. دە زوو زوو وەرە وەرە ئەو مەجەڵانە ئۆه عەمرت نەمینێ ئۆه سینگی ڕەقم دوعای حەقم ئوه ببینم هیچ منداڵت نەبیتن هەر ئەوها وەجاخ کۆر بمینی. بۆ عەین دەرێ هەرام مێردە یان تێکدا کچە چ هەراتە کچە عورمێ کچە تو دەنگت دەگاتەوە سەر گڕ چ وەرە کچە وەرە. ئۆه ببینم ئاگرت تێبەربی لە حەمامێ کەس نەبی بتکوژێتەوە بۆچێ ڕەبەه ببینم پارچە پارچە بی. خوا نەکا خوا نەکا یەک مستە پارەمان پێ دایە تۆ چ هەراتە چ ئەوە چیە وا. چم هەرام بیتن سەعیدە تو چت هینایە لۆ کوڕت کەتەرت هینایە چەقوت هینایە موست هینایە مەنقەست هینایە نازانم چت هینایە. کچە پیرێژنۆکەکەم لۆ هینایە ئەوە دۆکەیە یەعنی ئەوە چیە ئەوە چ هەراتە لەسەر چیە ئەوە. پیرێژن چ پیرێژن پیرێژنت لۆ هینایە ئەوەن دۆکەیە زمانە چیە ئاه هەنچی بەژنیتی ئێستا ئەمنی لە کۆڵانێ مەخسەدم لە حەوشەی کردیە فلیمەک فلیمەک هەر نەبتەوە ئەوەندە قسەی بەمنی دێ بەخدەم. جوز بە کچێ تو عەیب ناکەی شەرم ناکەی ئەتو بەو ئاخیرەی عومری من لە بەمنی وەی نا کچێ دە بەسی کە عەیب. وەڵا بکە جیران نەمایە یەک جین لە منی دەدا هەر ئەوەندە نەمابوو لێم دەفڕێدا تەعەد نت دەرێ. کچێ توش عەندە باش نی نا هەستە بڕۆ هەستە نەمگوت ئەتو وەرە ئەو فینگە فینگە دەوی لە دەوی مەنی قسەی لەگەر مەکە ئەدی چ هەر لە بکەم. بەدرێ کوڕەکەی لە بەدرێ کوڕەکەی. هەستە دوای ئەم بەخۆ. وەڵا وە نەبی دەم خواتن لێم دەدە لە کۆڵانێ دەرێ دەرێ باش ئەو زمانەم هەیە قیچەکە زمانم هەیە قسەی دەکەم. خوا ئەو زمانەشم لێستیتەوە وەرە بڕۆ وەرە نوکە نوکی بزانە هەرای نەکەی ها چیشم چیشم دلە کچێ دلەکە دە وەرە دایکەکەم وەرە. بەرێ. دە وەرە وەرە چیچ خۆم وەرە وەرە دانیشە وەرە. چت دەوێ؟ ئەتوو ئەو هەرا هوریای ناوێ نا ئەوە خەسووتە لە توو گەورەترە قەدری بگرە ڕێزی بگرە ئەتوو بە عیتبارت وەکی کیژێ مەی. وەی ماشەڵا لەو خەسوە ڕاستە پێشینان گۆتیانە خەسوو خەسووسن وەک ماری لووسن دایم لە بووکان هەر وەک جاسووسن کورە خەسووی چی؟ خەسوو بووکایەتی کەنجین وا دەبێ ئەوە منی هێنایە بۆ ئێرە من نەف مێردم بە نەفەرە کردوە مامە گیان مێردم بە سەت نەفەر نەکردوە منی خواستوە بۆ کوڕی یا منی خواستوە بۆ خۆی خزمەکاری بکەم ڕۆژ تا ئێوارە شیو لێنێ جلک بشۆ قاپان بشۆ ئەوە بکە ئەوە هەڵگرە ئەوە دانێ بە خۆشی قیت و قۆز دێ و دەچێت وەڵا من مێردم بە نەفەرە کردیە مێردم بە سەتان نەکردیە. ئاه قوڕت بەسەری سەعید. کورە دەوی دەرێ کەتەرە ئەوە چیە ئەوە ئەمە لۆ توشی وەی بوو خوایە کچێ چیژی خۆم ئەتۆ بینە و بەردەی ناوێ خەسو خەسوسە وەک ماری کلک لوسن نازام چ ئەوەی ناوێ چیژی خۆم ئەتو بە عیبارەت چیژی مەی و ئەتو فەرقت چیە ئەتو مادام لە گەرە مەی ئەتو ئەوە مارە بابە ئەوە ئەوەی ناوێتن ئەتو لەو مارەی دەژی چیژی ئەو مارەی چیژی خۆم درێ وەڵا گەر بە چیژی خۆتان من حساب بکەن ڕۆژ تا ئێوارە ژنی تۆ زانی چی بە من دەکا ڕۆژ تا ئێوارە ڕەزیل مەکە هەزار قسەم پێ دەڵێ قسە بە کەس و کاریشم ئەڵێ من قایل نیم بەو شتە وەڵا کچێ نا نا وەڵا ئەتو دلی خۆت پێ دلی خۆت پێ توند مەکە بە عیبارەت وەکی داکی خۆتە یەعنی چی ئەتو قسەی لە داکی خۆت قبوڵ دەکەی لەوەش قبوڵ کە چیژی خۆم دل توند مەکە هەستە بەر مارەکەم لە بۆ بینە. چ؟ هەستە بەر مارەکەم لەوە بینە با دوو ڕکاتە نوێژان بکەم. لۆ نۆژان لۆ من دەکەی مامە خۆ نۆژ لە من ناکەی دەچیە قەبری خۆت لەبۆ خۆت نوێژ دەکەی ژنت هەیە با ژنت لۆت بینێ ئەمن عیلاقەم چیە بەسەرەوە بابە خۆ کرێکاری تۆش ناکەم ڕۆژ تا ئێوارە بەسە بێزار بووم لەو ژیانەوە کەی ژیانە ئۆی. خوای وەش دێزەیە بزانە بزانە ئەو هەموو قسە و قسەرۆکەی ئەخە خەتا لە کوڕێ منە ئەگە کوڕێ من لە ئەوەلیەوە نەیهێشتبایە ئەوها. لە دوینە دابایێ ئەلعان دەیتانی ئەو هالە بە دەوێ من قەی بیتەوە بابە ئەوە گۆتمان گۆتمان خەسوو خراپە ئێ خۆ ئەمن چ قسەی خراپم نەکردە ئەمن نسحەتم کرد لەکنە خواێ قسەی خێرم کرد بەس خەتای کوڕێ منە. کورە عەبۆ کورە دە وەرە کورە کورە دە وەرە با ئەمن دوو قسەت پێ برێم وەرە ئەها تەمەشا کە تەمەشا وەڵڵاه درێ شەقرەی شکایە ئەوە چیە دەخۆی؟ پەڵکەدارە. ئەی تخوا ئەتوو بزنی پەلکەداری دەخۆی؟ کورە ئەمن ئەتوم خزمەت کرد. ئەوە ژنەکەم گۆتی دڵخواز گۆتی پەلکەداری بخۆ قەرەو دەبی. ئەها بزانە بزانە کورە وەڵاهی ئەتووی هێڕ و وڕ کردیا کورە ئاگات لە عەمری دنیایە نەمایە کورە ئەو ژنە هەندی لە بن سەریا وەڵا بە نشتە و کشتەکان نیە ئەتووی هێڕ و وڕ کردیا ئاگات لە عەمری دنیایە نمایە ئاگات لەمەش نمایە ئەمن ئەتوم خزمەت کرد ئەتوم پەروەردە کرد ئەتوم گەورە کرد یەعنی ئەتوو ئەوها قەدری من و داکت دەگری وەڵا ئەو داکە نازدارەت دەگریێ لە دەستی. تۆ چ بووە بابە چ بووە بەس تێم بگەینە چ بووە؟ کورە کوو چ بووە کورە چ ژن چ ئەمەی هێشت کورە هەنایەمەی پڕخین کرد کورە چما نانی بە گەروی مەتار نەکردیا کورە چما ئیشەکی دەکا وەڵا وەڵا ئەمن وەکی چیژی خۆم حسێب دەکەم دایکم دایکم چیژم چیژم ئەتو چیژی ئەو مارێ ئەتو هەوراز ئەتو نشێو بەرێ دێزێ دەداتە بە جۆتکار گۆتم بەرمارەکم لۆ بینە خودا دەزانی وهای لە دەوی دامەوە لەوەتی لە داکی خۆم بوویمە وها لە دەویان نەدایمەوە. زلەی لێدای؟ نا نا یەعنی بە قسە ئەوها قسەی ڕەقی پێ گۆتم یەعنی. وەمەکە هەمکە بچم نیە بەمە قەسەکی ڕاست ئەها. کەرتەک لە زمانی لێ کەمەوە. گاست گاست توی کرد. نا ئەوە ئەوە دەرێ بەکر خۆ نەیگۆتی عەبۆ. کورە ئەتو هێڕی کورە تێناگەی کورە ئەو ژنە هەندی لە بن سەری هەیە عەندی لە بن سەری هەیە کورە ئەوە نیە زمانەکی پێوەیە زمان چ زمان ئەو عەر نیە شتی وەکی خۆی نیە زمان ئا ئا ئەوە دێت دەرێ بەکر یەعنی ئەتوو بەکرۆکەی ئەوە جوونە یەعنی قسەی دەینی و دەبەی ئەوە لۆیە پێ دەرێ ئۆ. دە ئەوە لۆ خۆی هاوار کە ئەوە من نەچووم تێدەگەی جارە چکەش برێ بەکر. بەکر. ئەوە گاسی کردەوە دەی دەی دە بزانم چ دەکەی. دەبی کەس چکەمان لە مای نەبی بناوی بەکر بی لۆ لا مەرەقی لە من دایە. لۆ بابە یەعنی نازانی لە گەتوتی کمی پێ گۆتی بەکر. ئەوە بابە ئەمن ئەمن کوڕێ بابی خۆمم ئەوە نەچووم. بزانە بە حەیاتی ئەمنی دەبینی بەو ناوەی بچمە پێش. باشە باشە بریا بریا ئەو کوڕەشم نەبایە بریا وجاخ کۆر بامایە. ئەوە دەرێم نەخۆ مشکلەک بی بچم بزانم چیە دەرێ بەکر ئاه بچم چینەکی باشی لێدەم وەبی وەنیە. بەکر. با بچم چینەکی باشی لێدەم ئەوە ئەوە لێدانی هاتیە چینەکی باشی پێدان. ئەتوو لێی دەدەی ئەتوو بەتەمای دەست و پلێ توو بم. ئای های های بزانە کو بە گاگۆلە دەڕوا بە گاگۆلە. یاڕەبی خوایە توشی چ بووی بە هەمکە لە پێش بابم بلێم دێم پێی نەوێرام ڕاست حەیام دەچی بچم لەوێن دەرێ ئەویش حەیام دەچی خوایە بەخۆم بەخۆم. ئەوە چ پندە پندیتی. سەرەوەی عەبۆ گیان غیر لە خۆشەویستیان پێت دەڵێم بەکر. وەڵا ئەدی. وەڕاست یانی یەکێک یەکێک خۆشی پێ دەر بەکر. ئەدی. زانی ئەمن بابم بڕێک گلەیی هەیە لێت. لە دەستە من؟ لۆ چم کردیە؟ دەیگۆ قسەم کردیە لە دەوی دایمەوە و نە ئەوە بەرمالی نەهینایە نوێژی بکەم گۆتیە من خزمەتکار نیمە. وەڵای ئەمن شتی وام نەگۆتیە ئەوە بۆ خۆیان وا دەڵێن بۆ خیانەت پێکەن ڕۆژ تا ئێوارە قسە و قسەڵۆکم لە دوو دەرەکەن ئا بە من دەڵێ حەیتێ بە من دەڵێ چاغا بە من ئاهام لێ دەکا ئەوە مەعنای چیە ئەوە ئا ئاها. ئەوە چیە مەعنای؟ سوزانم لە بابت پرسیار کە ئەوە دەزانی لۆ وا دەکەن دەزانن ئەمن و تۆ یەکتریمان خۆش دەوێ ئێ دەیانەوێ تۆ واز لە من بێنی سێ تەراقە یەک و دوو و سێ بکەیە ناو دەستی من ژنێکی دیکە لۆ بێنن. چە بەڕاستیتە؟ ئەدی. بەڕاستیتە؟ وەڵڵای بیللای و تللای نییە سەبەکەی نییە تەراقمان ئەوەندە ئەوەندە ئەستوورە سێ چار بەس تەنەشیشی تێدایە لەگەر 17 18 تەن چەمەنتۆی تێدایە حەیفت نەکرد ولی حەیاتم ئەمرکە چت لۆ بکەم. چ چم لۆ بکەی؟ ئا وازمان لێ نایەنن. ناچم ناچم چێ بە چێ ناچم ئا چت دەوێ حەیاتم. ئەزانی چم دەوێ؟ گازم کردی لە بۆی کە یەک بۆڵە بەرسینەم بۆ لێکەیەوە لەبەرەوەی مەجیرانی دەکەم. چ دەکەی؟ مەجیرانی. مەرجیرانی؟ بەڕاست بەڕاست؟ دی. ئەو کات وەلای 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 وەلای. برافۆ. هاتم. لێکردە لێکردە بۆ خوایە ئێستا پیرەمێرد و پیرێژنم زانم نییە هەر دەمان خۆن دەمان خۆن. ئەوە هاتم ئەوە هاتم بزانم بام چی دەوێ. نا ناچی. ناچم؟ نا. کچێ ئەرێ وەڵڵا ناچم لۆ خۆم لەگەڵ ژنی خۆم پەسیرەی دە خۆم مالی هەموو دنیای دەینی. ونیە؟ فرمێ ئەتوو دری خۆت وها تون مەکە ما ئەتوو وەچی درک تون دەبی کەم و لچە تێک دەقرچێ ئەمن درم ئەوت کۆکەی لێ دەمینێتەوە. ئەتو ئەگەر بێتن و خوا نەخواستە شتەکت لێ بێ بەخۆت دەزانی لەو زروفەی نازانم ئەو ئەو نەخۆشی مەخۆشی زۆرە ئەو دڕاوەستانەک شتەکت لێ بێ وەڵاهی ئەمن بەو کێوانە دەکەوم ئەمن حەبووم تێگەیان تیغ تیغەشم دا وەلا ئەو بەخۆی خراپە لەگەرمان بەس ئەمن نیە وەهام تێگەیان تەمبێی کاتێ یانی مێری هیچ کە ئەو زمانی خۆشی ئەویش بە قسەی خۆی گۆتی وەڵاهی زمانی دەبڕم ئەوجا گەر بێت و هابی ئەمن وای دادەنێم ئەگەر ئەمە برینە ئەو ژنەی ماست ڕەشە دەبی برێ ڕەشە. ئەمن غەم لە هیچ ناخۆم غەمی لەوەی دەخۆم کە عەبۆ پێی دەرێ وەی گیان وەی بە قوربان ڕاست لە جێیەوە چی دەردەبەیتە تەقم حەقی خۆی وەرە دە وەرە خورم وەرە دانیشە وەرە بابی بابم وەرە اللهم صل علی سیدنا محمد ان شاء الله ژنەکی جوانت بە نسیب دەبی لە یەکی دەبتە دوو ژن سێ ژن چار ژن ئاه اللە. خودایە ئەدی ئەو ژنە چیە ئیتم ئەمر. هەی ئەبۆ ژن ژنی نەخواردیە خۆ مەبەستم هیچ نیە نا. یانی بەتەمای بکەمە دوو. کچێ دە قەوسە تێگنێ کچێ. ئەی باشە باش باشە کچێ ئەتو لۆ نازانی بەناو دەکەوی بەناو. ئەوە بابە بڕە قسەم لەگە کرد. وەڵاهی دەزانی چیە بابە خەتاین گۆیە ئەمن ناوێرم دەنگی پێ بکەم. هەر ئەوە مابوو هەر ئەوە مابوو دەزانم دەزانم ئەتوش نیە غیرەت ناکەی پێی برێ برێ خەتای توە. بابە مەسەلە خی دایە دەزانی چ دەلێ چ دەلێ؟ دەلێ بابە دی ئێستا ئەو زەمانەی فێر بووە بە من دەلێ دێزە بە من دەلێ نازانم چ نا وەلحاس هەندە قسەی کردیە پیاو هەر حەز ناکە وە برێ ئێ دوایە دایە قاپ قازاغ لە حەفشەی کەتێ ئێستا ناشۆ دوایە دەشۆ ئەنگۆ هەموو شتەک دەبی ئێستا ئەمر دەکەم ئێستا دەبی لۆم بکەی. ئەدی چیە شەی خۆی لەسەر مە دەشکێنیتن ئەو قسەی بەمە دەلێ جونی بەمە دەداتن شەی خۆی لەسەر مە دەشکێنیتن با بڕۆ بۆچی وەها مەبی دژمنم لۆ چیە؟ دوایە دوایە بەڕاستی هەندەک شتێ پیاو یانی شەرمێ دەکا بەڕاستی. چ شەرمێ دەکە چمان کردیە دینی محمد بە ئاشکرا خۆشە بلێ. بە ئاشکرا بلێم. ئا بلێ چیە؟ دەرێ دەرێ بابت فێر بوو ئەو زەمانەی لا حول ولا قوة ای وەڵاهی دەرێ بابت فێر بوو ئەو زەمانەی ئەوهام لێ بکە. ئەوجە چیە؟ هەر ئەو قەوانە مابوو. وەڵا ئەوها دەرێ ئای. وەڵاهی بوختانە. وەڵا ئەوە دەرێ. بوختانە ئەوە بوختانە. نا وەڵا ئەو توو چێتووی نەرم دیتیا. نا وەڵا کوڕم ئەتوو ڕاست دەکەی. پیاوی؟ خۆت بە زەلام دەزانی؟ ئەرێ وەڵا بەرتەقای دەست زەلامانم. ها یەعنی ئەتوو لە ژنی خۆ ناترسی؟ حەیفت نەکرد بزانم غەلەتە هەموو قۆ هەموو قوڕ و قەپۆزی دەشکێنم. یەعنی ئەتوو دەزانی هەقە چیە و ناهەق چیە؟ ئارێ وەڵاهی دەزانم حەق و ناهەق چیە. ئاها باشە حورمێ ئەتوو قسەی مەکە ئەوکانە دەزانم دەکەیە شاقە شاق. کوڕم مادام ئەوهایە ئەتوو سبەینێ ناچە ئیشی؟ با. مەچوو. قەی ڕسیبە ئەو ڕۆژە ئیشەمان نەبیتن ئەمە هە لە مارینە ئەتو لە پەنای بسوڕێوە بە دزی وەرەوە ماری لە جێیەکی خۆت بشارەوە بەس بزانە چ دکرەکمان پێ دەکا بزانە خیناومان بە دەویوە دەکا یان نا. بەسە خۆ ئەمە کێ ژیانە لەگەڵەوە خۆ منتان نەکڕیوە بە پارە بێزار بووم دڵم تەقی لە دەستان خۆ کارەکەری ئێوە نیمە مێردم بە نەفەرەک کردیە نەک بە ئێوە وەڵا. ئەو شاقە شاقەی مەکە با جیران تێمان نەگا هەستە ئەو شتانە هەگرە و پیارە هەگرە ئێوکانە خاوێن کۆوە. جیران کەیفی خۆیەتی وەڵا با گوێیان لێ بێ دەزانن ئێوە چەند خەراپن لەگەڵ ئەمن. شێرە چاوم کۆرە بێ ئەمە خەراپی نیە توو. وەڵا هێشتا مایتان سەبری یەقیتێ و خدرۆکێ من تاقەتی ئەو بەزمە نیە خۆ من خزمەکاری ئێوە نیمە مێردم بەس بە عەبۆ کردوە خۆ مێردم بە ئێوە نەکردوە بابە خۆ منتان لە جیاتی خێر نەکڕیوە. کچە چیژم زەرەر دەکەی بە قورعان دوایە مێردەکەت بزانیتن نیە چم لێ دەکا زمانت دەبڕیتن. وەی حەدی نەبێ زمانم ببڕێ ئەسڵەن مێردی خۆم وەکو حەلقە لە پەنجەمایە دەیسوڕێنم بە کەیفی خۆم جارێک بەو لای جارێک بەو لای. ئەی حەلقەی چ حەلقەی زێڕ یان چی؟ ناوەڵا زێڕ. یەعنی ئەتوو قەدری ئەو مێردەی ناگری؟ نا قەدری بۆ ناگرم وەڵا قەدری ئەگرم بەڵا ئێوە فێری ئەکەن ئێوە مێردی منتان لە ڕێ دەرکردوە ئەتانەوێ ئەمن بە تەلاقدان بدەن ژنی دیکەی بۆ بێنن. چاوم کۆرە بی ئەگەر وابیتن ئەگەر نا چاوت کۆرە بی. وەڵا بە قوربانی چاوم بی پیرێ ژنەی سەد ساڵە بێدار. وۆی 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 قسەی بە منی گۆ جیران جێتان لێ بی. نا ئەی وەی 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 چەند فەقیرن. وەرن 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 مردم مردم وەی دڵم وەی. کێ ئەوە عەبۆ گیان هاتیەوە؟ عەبۆ عەبۆ ئا قسەم پێ دەڵێم عەبۆ. ئەوە ئەتوو لەوەتی ئەمن نییە ئەنگۆ دەستان بە قەوچە قەوچ کردیە ئەمن لێرە دانیشتیمە. عەبۆ ئەوە هەموو ڕێزی منە بە پێڵاو لێم دەدەی لە پێش چاو داک و بابت. ئەوە چەندە؟ شەرم ناکەی؟ 42 43 چەندە؟ ئەوە لۆ کچێ قەدری باب و من نا. من قەدریان دەگرم ئەوان قەدری من نازانن. قسەی نەکەی هەموو کێ لێ بۆ خوا گێت لە من و خۆتەوە دەرنەینم. ئەمن هەتا ئێستا سکم بە دوو دەستان دەبووە لێ گەڕێ گوناحە تازە فەقیرە هاتە ئەو ماڵەی شەرمی هەیە. کچە توش قەت شەرم و حەیات بە خۆت نیە بەرامبەر داک و بابم بەو. بەو زمانە ڕەپەی قسەی دەکەی؟ وەڵا هیچ قسەیەکم نەکردووە کوڕم عەموو وش. ئەوان غەدرم لێ ئەکەن. دایە کوڕم خۆ بە چاوی خۆت دیتت. جێشم لێ بوو دایە. جێت لێ بوو؟ دەستە مووسەکم کڕیە لە عەمامێ مووسەکی نوێم لۆ بینە. ئێستا دەینم لەوە. باس بۆ خۆیان چای دەخۆنەوە پیاڵەکان بە مناڵ ئەگرن باب دڕۆشتە ئەوارە جگەرە دەکێشێ لەو ناوە فڕێدا. زای چیە؟ وس بە. وانیە هەموو قەبر نەشکێنم. عەبۆ تخوا عەبۆ. بزانم بەتەمای چ پێ چ دەرێم. دەکەی عەبۆ؟ بەتەمای چ دەکەم؟ تخوا عەبۆ. عەبۆت کردە حەلقە وەنیە؟ نا وەڵا من کەی وام گۆتێ؟ لەو دەقەیە ڕا لەو وام دەقەیە نەگۆتێ. ڕا لەو دەقەیە ڕا. قەدری ئەو بابەم نەزانی. قەدری ئەو داکەم نەزانی. ئیحترامیان نەگری. وەی لە حاڵ نا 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 عەبۆ مەیڵێ مەڵێ ئەوە ئەوە کەلیمەیان مەڵێ نەموت یەک و دوو سێ مەڵێ. دووەمین ئەتۆ تا ئێستا درۆت لەگەڵ من دەکرد دەتگۆ سوچی بابت و داکتە درۆش هەر عقوبەی خۆی هەیە ئەرێ سێ بەردم هەبوو سێ نا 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 تخوا عەبۆ ئەوەیان مەڵێ یەک و دوو سێ کە بەردەکانم مەدێ. عەبۆ کوڕم ئەمن ئەلئانیش وەکی چیژە خۆم حسێب دەکەم بەس گۆتم با ئەتۆ قەناعەت بکەی کە ژنەکەی تو خراپ لەگەڵ من ڕەفتار دەکاتن بەس ئەمن حەز ناکەم ئەتو تەلاق و مەلاقی بینە گۆڕی بەس چیژی خۆم ئەتوش وەرە سەر ڕێیەکی ڕاست داک و بابت کو خۆش دەوێ ئەوها خەسوو خەزووریشت خۆش بوێ. مامە گیان شەرت بێ لەمڕۆوە من پەشیمانم زۆر زۆر وەعد بێ لە ئەوڕۆوە لەو لەحزەیەوە من پێڵاوی تۆ و خەسووم ئەنێمە سەر سەر و سەرچاوم وەکوو دایک و باوکیشم تەماشاتانەکەم عەبۆ گیان دەها لەگەڵ تۆش هیچ درۆ ناکەم خەڵکینە ئێوەش با ببێ بە دەرسێ بۆ هەموو ژنان تکاتان لێکەم خەسوو و غەزوور وەکوو داک و باب وایە تکاتان لێکەم با مەشاکیل لە بەینتان نەبێ ڕێز لە خەسوو و غەزوور بگرن وەک داک و باب.